قیرانی دارایی و سیستمی پاشەکەوتی موچە و کاریگەری خراپەکانی لەسەر ژیان و گوزەرانی خەڵک بەردەوامە. ئەم هاوڵاتیە باسی خراپی گوزەرانی خەڵک دەکات و داوا دەکات حکومەت چاودێری زیاتری نرخەکان بکات بە تایبەت بەربوومە خۆراکیەکان زیاتر هەرزان بکرێن بە جۆرێک لەگەڵ گیرفانی بەتاڵی خەڵک بگونجێت. شەرێمی کوردستان بەڕاستی هەم لەبەر موچەی کە موچە دوو ماکسێ ماک موچەکە دەدرێ سەخت بۆ ژیان پارە نییە بە حەقەت ئەرزاقە هەرگرانە لە قەیرانش سەخت داینە وەکو هەرێمی کوردستان. یعنی بەڕاستی هیوادارم حکومەتش چاوەشی لەو خەڵکەی بی. لەگەڵ دروستبوونی قەیرانی دارایی و سیستەمی پاشەکەوتی موچە هاوکات حکومەت چاودێری زیاتری خستە سەر بازاڕەکان بە مەبەستی کۆنتڕۆڵکردنی نرخی شتومەک. ئێستاش حکومەت توانیویەتی لەو ڕۆوە سەرکەوتوو بێت، بەڵام سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێر دەڵێت خراپبوونی باروگوزەرانی خەڵک و بەردەوامی قەیرانی دارایی وا دەخوازێت کە زیاتر نرخی کەلوپەلە خۆراکیەکان هەرزانتر بکرێت. هێشتا فەرمانبەر لە داهاتی و پێشووتری خۆی دەخوا یاخود ممتەلەکاتەکانی خۆی دەفرۆشێتەوە دەیکاتە ژیانی ڕۆژانەی بۆ ئەوەی لە داهاتیشی نزیک لەو قەیرانە قورتار بین. بەحەقەت هێشتا نرخەکان بەرزن، نرخەکانی بەتایبەتی ئەو شتانەی کەوا ڕۆژانە بەکاردێ نرخەکانیان زۆر زیادە، پێویستە هێشتا دابەزێندرێ. ئەم دابەزانەش بەشێکیان عیلاقی بە زەڕیبە و عیلاقی بە ئەو تاکسانە هەیە کە حکومت لەیان وەردەگرێت. دەبێت حکومت لەو ڕۆوە چاک پێدا بخشێنتەوە. سەبارەت بە چاودێریکردنی بازاڕەکان و بەتایبەت هەرزانکردنی نرخی مادە خۆراکیەکان قایمقامی قەزای ناوەندی هەولێر دەڵێت ناتوانین نرخ هەرزان بکەین چونکە بازاڕ ئازادە، بەڵام چاودێری بەردەوامی بازاڕەکان دەکەین و ڕێگە نادەین قۆرغکاری و گرانی لە بازاڕدا دروست ببێت. بازار ئازادە، ئەو بازرگانش کە دەچی ئەو کالاوشتومەک دەینی لە دەرەوە بە تایبەت لە تورکیا بە دۆلار دەیکڕیتن، بۆیە ناتوانین نرخ هەرزان بکەین، بەڵام دەتوانین کە ڕێگە نەدەین قۆرغ بکرێتن خەڵکێک لە نرخی ئاسایی خۆی کە زیاتر بفرۆشێتن. ئێمە پاڵپشتین بۆ بازرگانەکان، بەردەوام هانیشیان دەدەین بۆ ئەوەی زۆرە منافەسەیەک دروست بی لە نێوانیان بۆ ئەوەی نرخ دابەزێ هەر واش بووە. کەلوپەلە خۆراکیەکان پێداویستی ڕۆژانەی هاوڵاتیانن لەگەڵ هاتنی قەیرانی دارایی و سیستەمی پاشەکەوتی موچەش. ئەگەرچی نرخیان گران نەبووە، بەڵام هاوڵاتیان بەهۆی قەیرانی داراییەوە ناتوانن وەکو پێویست مادە خۆراکیەکان بکڕن، بۆیە داوای هەرزانکردنی نرخەکانیان دەکرێت. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.